وتی چەنەها کەس یارمەتی خەڵکێن دەوڵەمەنن تەلەفونیان بۆ بکە یارمەتی تێن منیش تەلەفونم بۆ یەک دوانێکیان کرد وتم داوای هاوکاریم کرد وەزعەکەمان ئاوایە هەمووین تێگەیان کە ژیانمان ئاوایە و گوزەرانمان ئاوای وتی باشە یارمەتی تێم بە شەرتێک لەبەرەوەی هەموو شتێکە بۆ دابینەکەم بەس لەگەڵ ما بە منیشتم تۆ خێرەکەی دیان ئەتێ مەبەستێک لەگەڵ یعنی بە ئیشی خراپ لەگەڵ یابیت منیش وتم لەو کەسانە نیم من ناتوانم سومعەی خۆم بفرۆشم بۆ بڕێ پارە بۆ ئەو شت چی پێ ئەو وتی دە من ناتوانم هیچ بۆ بکەم. ئەو کەسێک کە تۆ داوای هاوکار لێ کرد بەرپرس بوو یاخۆد کەسێکی حیزبی؟ کەسێکی ئاساییە دەوڵەمەنە وتی ئەگەر بۆ ئەگەر ڕازی بووی هەچ کاتێ بوو تەلەفونم بۆ کە من هەموو شتێکە بۆ دابین دەکەم منیش وتم دەستت خۆش بێ نامەوێ سوپاست دەکەم. ڕوو دەکەمە دەوڵەمەندەکان. ڕوو دەکەمە ئەو کەسانەی کە خاوەنی پارە و پولن ڕوو دەکەمە ئەو کەسانەی کە خاوەنی سەروەت و سامانن تخوا فەقیرەکانتان هەژارەکانتان لەبیر نەچێ ئەو هەژارانەی کە حەزیان بە مانگی ڕەمەزانە تەنها لەبەر ئەوەی کە ئێوەی بەڕێز چاوتان لیانەوە بێت ئێوەش برایەکی دڵسۆز بن باوکێکی دڵسۆز بن مسلمانێکی دڵسۆز بن چاوتان لێیان بێت فەقیر و فقرا هەژارەکان ئەمڕۆ زۆرن بە دوایاندا بگەڕێن هەر کەسێکیش داوای لێتان کرد وتی من فەقیرم یەکسەر باوەڕی پێ مەکەن بەڵام وەڵی فەقیر زۆرە وەڵای خەڵکی دەست کورت زۆرە وەڵای کەسانێک هەیە ئەمڕۆ لە ماڵەوە هیچیان نییە بەخوای گەورە خاوەنی هیچ نین پێشتر ئەگە شتێکی بوو بێ ڕۆژانە دە پ 20 هزاری دەست کەوت بێ 5 هزاری دەست کەوت بێ ئەمڕۆ زۆر جار ئەوەشی نەماوە بۆی ئاگاتان لە فەقیرەکان بێ ئەو کەسانی کە پارەتان هەیە دڵخۆشیان کەن بە دوای خەڵکی فەقیرا بگەڕێن فەقیر بۆ چارەسەری نابێ کێشەکانی کە تۆی بەڕێز بای 15 هزار بای 25 هزار 50 هزار خواردەمەنی بۆت کڕی و تەواو بزان معاناتیان چییە کێشەیان چییە مشکیلیان چییە نقصانیان چییە بە دوایاندا بگەڕێن ئەمڕۆ خەڵکی فەقیر و هەژار زۆرە پارەکانی خۆتان سەرفکەن زەکات و غەیری زەکات شەرت نییە هەر زەکات یارمەتیان بدەن دڵخۆشیان کەن مانگی ڕەمەزان و غەیری مانگی ڕەمەزانیش بە پشتیوانی خوا بەرەو مانگی ڕەمەزان دەڕۆین ئاگاتان لێیان بێت بەخوا فەقیرەکان و هەتیوەکان چاوەڕێی ئێوانە پاش ڕەحمی خوا وەڵای چاوەڕێ ئێوانە ئێوەش ئەبێ بە ڕەحمن بۆیان ئەبێ دڵتان کراو بێ بەرامبەریان وەڵاهی ئێستش خەڵک هەیە سوێن بەخوا لە ماڵەوە شتێکی وای نییە کە بیخوات وەڵاهی لە گیرفانیدا پارە نییە وەڵاهی لە ماڵیدا پارە نییە بەداخەوە ئاگامان لە فەقیرەکان نەماوە و هەندێکیشمان بەڕاستی بەس مانگی ڕەمەزان دوای مانگی ڕەمەزان ئاگامان لە فەقیر و فقرا نەماوە ئاگامان لە هەژارەکان نەماوە هیوادارم ڕوو دەکەمە خێرخوازەکان ڕوو دەکەمە دەوڵەمەندەکان کاتێک کە یارمەتی خەڵکی فەقیر و هەژار ئەدەن تخوا ڕسوایان مەکە ناشرینیان مەکەن تخوا ڕسمی ماڵەکانیان مەگرن ڕسمی دەرگای حوشەکانیان مەگرن ڕسمی خۆیان مەگرن مسلمان کاتێک کە خوای گەورە لە قورئانی پیرۆزا باسیان دەکات دەفەرمێ کاتێک کە ماڵ و سامان دەبەخشن لە پێناو خوادا لەوە دەترسن خوا لێیان قبوڵ نەکا بەڵام تۆ بە زۆر بێباکی ڕسمی خۆت بڵاو دەکەیتەوە لەگەڵ خەڵکی فەقیر و هەژارە باشە ئەوە تۆ سەری فەقیرەکەشت داپۆشی ئێ باشە خۆ دەرگای حەوشەکەی خزمەکانی دراوسێکانی دەزانن ئەمە فڵان کەسەکە خێر و سەدەقەی وەرگتووە بایی 25 هزار دوو قوتو دۆشاو تۆزێک برنج و تۆزێ شەکر و چای ئا ئەوە دێنێت و ئەم پیاوە ئەم ئافرەتە ناشرین کەی حیای بەری دەوڵەمەندێک ئەگەر سیقەی بە من نەبێ بڵێ ڕسمم بۆ بێنە وێنەی فەقیرم بۆ بێنە واللهی هیچی بۆ ناکەم وەڵاهی ئەو کەسانی کەوا دەکەن هەندێکیان کاتێک کە قسەمان لەگەڵیانە کردووە لای خەڵکی دەڵێن ئێمە بۆ بۆیەوە ئەکەین بۆی دەوڵەمەنەکان دوای ڕسمەکان ببینن بەڵام لە شوێنی ترا لە نهێنیە دەڵێن ئێمە بۆیە وا دەکەین بۆی خەڵکی پارەمان بۆ بێنێت ئەگەر تۆ کەسێکی دەتەوێت لەخوا لێت ڕازی بێ بەخوا پڕی ئەم زەوێ برنج و شەکر و چای و ڕۆن و دۆش ئاوتەماتە بدەی بە خەڵکی فەقیر و هەژار کە بۆ خوات نەبوو بۆ ناوت بوو سوێن بەخوا لە قیامەت بەس خەسارت مەدەبیت هیچت بۆ نامێنێتەوە بۆی ئاگاتان لە خۆتان بێ خۆشەویستان دەستان خۆش بێ خێر و سەدەقە دەکەن بەڵام حەیای خەڵکی فەقیر و هەژار مەبن ئەگەر کەسێک سیقەی پێتان نەبوو کاتی هەندێکتان دەڵێن ئێمە ڕسمەگرین بۆی خەڵکی سیقەمان پێ بکە برای بەڕێزم کەسێک پ وەرەقەی داوە پێت دەفتەرێکی داوە پێت ملیۆنێکی داوە پێت ملیۆنێک کەسێک ئەڵ ئێمە پ وەرەقەی بیدە بە خەڵکی فەقیر و هەژار من ڕێگات بۆ دانین ئەگە تۆ دەوێت خوالێت قبول کە. خێرێکت دەستکەوێت تۆش کاتێک کە پارەی خەڵک تەوزیعەکەی دەتوانی ناوی ئەو فەقیرە کاتێک کە 50 هزاری ئەدەیتێ سەتی ئەدەیتێ 500 ئەدەیتێ ناوەکەی بنووسە ڕقەمەکەشی وەرگرە و لە خوارشەوە بنووسە فڵان کەسی کوڕی فڵان کەس فڵان کەسی کچی فڵان کەس ئەوەنە پارەم داوە پێی ئەوجا لە دەفتەرێکا دە پانزە ناوە 20 ناوە 50 ناوە بیدە بە کابرای دەوڵەمەند بڵێ ئەوە ناوەکانە هەمووی پارەم داوە ئەوش مەبلەغەکەی خۆت ژمارەکان لە بەردەست تایبەکەی خۆت تەلەفۆن بۆ کەس و کارەکەی بکە بۆ ئەو کەسانە بکە کە من یارمەتیانم داوە ئیتر پێویست ناکە ئەم ڕسم گرتنە ئەم حیابردنی خەڵکە تۆ بۆ تەبقی هێلکە بۆ کیلۆی گۆشت پۆست لێدی ئاوا بۆستی ئەڵی ئەڵی خەڵاتە دەی بە خەڵکی ئەمەکی ڕاستەمەکی خی گەشتوە قبول دەکات ئینسانی ئیماندارا بێ بەم جۆرە بێ بۆیە لە خوا بترسن یارمەتی خەڵکی فەقیر و هەژار بدەن دەستان خۆش بێ بەڵام ئەو بەرنامەی کە پێشتر لەسەری لەسەری بوونە کە ڕسم گرتن بۆ و ڕسمی خەڵکی فەقیر و هەژار و خانوەکەی بڵاوەکەنەوە بیگۆڕن تەنها لەبەر خاتی خوابی بەخشن لە قیامەت خوا لە عذابی خۆی دەدات.